سڵاوتان لێبێ ئەم کاتەدان باش. ئەمڕۆ چەند جوڵەیەکم ئامادە کردووە تایبەت بە ورگ و کەمەر و سەرو ورگەوە. ئەمڕۆ ئیکەم بە شێوەیەکی ئاسان خانمان ئەتوانن لە ماڵەوە ئەنجامی بەن و کوڕەکانیشمان ئەتوانن هەر بیکەن. ئەمڕۆ وەزنێکی کەمم بەکارهێناوە لەبەرەوەی بۆ ئێوە ئاسانکاری بێ. ئێستا من تەمرینەکە ئەکەم بەم شێوەیە. یەکەم جار position ی پاڵکەوتنەکە بەم شێوەیە ئەبێ لەبەرئەوەی زۆر تەخت نەبی لە عەرزەکەیا. وەزنەکە هەرچیەک بێ ئەتوانی لە ماڵەوە بەکاری بێنی و ئەنجامی بەی شەرت ئەوە نیە قورس بێ بیدایەت ئەتوانی بەم شێوەیە. ئەمە تایبەت بە سەرو ورگە. هەناسە هەڵەمژی و ئەیەیتەوە بە هیچ شێوەیە هەناسەی خۆ ناگری. 6، 7، 8، 9، 10. لە دەیەما بەم شێوەیە ئەوەستی تۆزێ دوای 5 سانیە rest ئەیەی پاڵ ئەکەوی. بدایەت لەبەرئەوەی کە هەڵسیتەوە شانە بەتەواوەتی بەرز بێتەوە هەڵەسیتەوە بەم شێوەیە پاڵەکەویتەوە دەست پێکەینەوە 1، 2، 3، 4، 5، 6 لەگەڵ هەر ژمارەیەک و هەڵسانەکە هەناسە هەڵەمژی و ئەیەیتەوە 8، 9، 10، 11، 12. ئەمە بەشی سەرەوەی ورگ. دوایی وەزنەکە دانێین. ئەتوانی بە شێوەیەکی ئاسانتر بیکەی لە ماڵەوە بەم شێوەیە، 1، 2، 3، 4، 5. بەڵام هەوڵبە دەستت نەیاتەوە لەسەر ڕانی یان ئەژنۆ لەبەرئەوەی تەوازن بە هی ئەژنۆ ڕان وەرنەگری. هەموو زەخت لەسەر بەشی سەرەوەی ورگ بێت. لەگەڵ ئەوەشا هەناسە هەڵمژی و ئەیەیتەوە. 4، 5، 6، 7، 8، 9، 10. 5 سانیە rest، لەبەرئەوەی هەم ئازار بە مل و شانمان نەگات. دەست پێ ئەکەینەوە. 1، 2، 3، 4، 5، 6، 7، 8، 9، 10، 11. براڤۆ. ئەتوانی زیاتر بکەی ئەتوانی لە دەیا بۆسی هیچ کێشەیەکی نییە. لەبەر ئازاری مل و شانمان ئەتوانین پاڵ کەوین 5 سانیە rest 15 شە بەڵام 5 بەسە ئاساییە. دەست پێکەینەوە مەعیدە هەر باشە قاچمان درێژەکەین ئەمە تایبەت بە بەشی سەرە و کەمەرمانە بۆ لای کەمەر ئەم دەسە لە عەرزەکەیا دائەنێین بەم شێوەیە بە شێوەیەکی زۆر professional قاچ و دەست بەیەکەوە بەرزەکەیتەوە یەک خۆشێ لەگەڵی بەرزەبیتەوە قاچمان ناینەوە لە عەرزەکە 2، 3 سەریشمان ناینەوە لە عەرزەکە 5، 6، 7، 8، 9، 10. بەم شێوەیە قاچە گۆڕین هەر عەینی شت 1، 2، 3، 4، 5، 6. زۆر بە ئاسانی هەناساڵم ژگەیتەوە 7، 8، 9، 10. بەم شێوەیە زۆر باشە. ئێستا چیەکەین بۆ هەر بەشی سەرەوە تەبعەن هەڵەسینەوە یەک هەم بەشی سەرەوە هەم کەمەرمان پاڵەکەویتەوە 2، 3 سەرە بە هیچ شێوەیە لە عەرزەکە نایەت 4، 5، 6. ببورن وەزنەکەم سووکە لەبەرەوە چەند قورس بێ ئەونە بە ئاسانی بەرزەبیتەوە بەم شێوەیە. دوایی پاڵەکەوینەوە 1، 2، 3، 4، 5. شەش، حەوت، هەشت، نۆ، 10. جوڵەی ئەمڕۆمان بەم شێوەیە ئەنجامدا، بەشی یەکەممان، بەشی سەرەوەی ورگ، هیوادارم سوودی لێ ببینن، تەندروست باش بن، کاتێکی خۆش.